سڵاوت لێبێ. سپاس مەمنون، سڵاو لە تۆش بیت. بەخێر بێی بۆ فاملی مۆڵ. زۆر سپاس مەمنون، زۆر سپاس بۆ کەناڵەکەتانیش، بەخێراتەوە سەرچاو. زۆر سپاس. فاملی مۆڵ چۆن ئەبینی؟ کەشوهەوای فاملی مۆڵت پێ چۆنە؟ وەڵا کەشوهەوایەکی خۆشە و ئارامە و شارێکی خۆشە و بێ مشکیلەیە و هادئە و کەلوپەلی جوان لێیە و ئەشیای جوان لێیە، جلوبەرگی جوان لێیە، ئەو شتانە هاتینە سەردانمان کردووە. یاخوا بەخێر بێی. لە کوێوە هاتووی بۆ هەولێر؟ سپاس مەمنون. لە بادینانەوە هاتیمە. لە بادینانەوە؟ هەر لە بادینانەوە بەخێر بێی هەتاوەکو ناو هەولێر و فاملی مۆڵ. زۆر سپاس، لەگەڵ تۆش مەمنونم. شتێکی خۆشم پێشکەش ناکەی پێش ئەوەی پرسیارت لێ بکەم؟ وەڵایی بلێن چی، سەوتم ناخۆشە و گۆرانیش نازانم بلێم و. خۆت چ کارەی؟ وەڵا پێشمەرگەمە. پێشمەرگەی؟ ڕێز و سڵاو و خۆشەویستیمان هەیە بۆ هەموو برا پێشمەرگەکان. زۆر سپاس، لەگەلیم گۆش بەڕێزم. زۆر سپاس مەمنون. باشە هەر لە ناو پێشمەرگەکان لە ناو ڕەفیقەکانی خۆتان هیچ شتێکی خۆش نیە بەسەرتان هاتبێ؟ وەڵای وەکو بلێم چی، زۆر شت هەبوو بەس وەکو بلێی بە بیرم نایەتەوە و مەشغولین و بە دەوامی خۆمان و واجبەکەی خۆمان و ئەوە. با یەکسەر پرسیاری لێ بکەم، یەکسەر بچمە ناو بابەتەکەوە، مادەم برایەکەمان برایەکی پێشمەرگەیە ئەوکاتە من ئاسانکاریشی بۆ ئەکەم. زۆر سوپاس مەمنون، دەست خۆش. زۆر سوپاس. بوومەلەرزە بە چ پێوەرێک دەپیورێت؟ وەڵاهی تۆزەکەوە قورسە، وەکو بری ئارستایە و هەندە شارەزایم لێ نییە، معلوماتم لەسەرەوەدا نییە. پرسیارەکەت بۆ بگۆڕم؟ بگۆڕە، گەر بکەی وەرزشی باشترە. باشە ئەیکەمە وەرزشی بەسە بێ شتێکم پێشکەش کەی. ئێ بەخوای چ نازانم وەکو بلێ چ گۆرانی ئەو شتانە نازانم. نوکتەیەکی خۆش، بەسەرهاتێکی خۆت، بەسەرهاتێک بۆ نمونە لە خەیاڵت بێ لە بیرت نەچێتەوە. وەڵایی وەکو چی ئەمە دینێکە بۆ میسال مانگی ڕەمەزانە، مانگێکی ممبارەکە، دینێ بە ڕۆژی بووم لە خەو هەستام و یەکسەر ئاوم خوارد، نەمزانی کە ڕەمەزانە بەڕاستی ئەوە. خوا قبوڵی کە یاڕەبی. باشە با پرسیارەکەی بۆ بگۆڕم، کێ بووە براوەی خولی ئەوڕوپی ساڵی 2020 و 21؟ 20 بۆ 21؟ وەڵا وابزانم نادیەک ئینگلیزی بوو، وابزانم لێڤەرپول بوو یان مانچستەر سیتی بوو، نا وابزانم لێڤەرپول بوو کە خەڵەت نەبم. نا بیگۆڕە. مانچستەر سیتی؟ نا بیگۆڕە. ئاخر ئاسانکاری. لە خولی ئینگلیزیە. خولی ئینگلیزی. لە خولی ئینگلیزیە. ئەوە ئەگە ئاسانکاریمان پێ بلێی زانم ئینگلیزی زە بیرم نایەتەوە. ئەخر من ئێستا چ ئاسانکاریەکت بۆ بکەم؟ وەڵا هەلبژاردنە کچێ ئەوەیەکمان پێ بدەی، ئەگە هەلبژاردن ئاسانکاریمان پێ بدەی. زانم خولی ئینگلیزیە بەس بیرم نایەت کامە نادی بوو. ناو بڵێ. ئەگەر هەو بۆڵێم هەوە. لیڤەرپول نەبوو، مانچستەر سیتیش نەبوو، ئەدی کێ بوو ڕاوستە؟ وەڵاهی باش بە بیرم نایەت، بەزانم نادیەکە ئینگلیزی بوو، بلێم چی بە بیرم نایەتەوە وەڵا. بە بیرت نایەتەوە؟ کەمێک زیاتر زەخت لە فکری خۆت بکە بزانە بە بیرت دێتەوە. مانچستەر یونایتدیش نەبوو، وەڵاهی بە بیرم نایەتەوە. بە بیرت نایەتەوە؟ ئێستا من چی بکەین؟ وەڵای جا بکە ئاسانکاریە بکەی ئەوە احتیمال بە بیرم بێتەوە. باشە من ئێستا دوو اختیارت ئەدەمێ، تۆتنهام و چێڵسی. تۆتنهام نەیبردووە زۆر لە مێژە کاسەکەی نەبردووە، چێلسی بووە. دڵنیایت؟ بەلێ. تەواو زۆر ڕاستە. سپاس، دەست تۆش خۆشی بەڕێزی سەرچاو.